باڵێ لەگەڵتان بەردەوامە بین. بەشێکی گرنگی جەستەمان هەیە سەرکۆ بەڵێ. جگەر کە ئەزانین تا چەند گرینگە هەندێک جار هەر ئەسڵەن بە شوێنێک بۆ پاڵاوتنی جەستە و ئەو ژەهرانەی لە جەستە هەیە سەیرەکرێت جا هەر ئەوە نییە دنیایەک ئیشی گرینگ و زۆر پێویستی جەستەی ئێمە هەیە هەر لەسەر ئا ئەم بەشەیە ئەم ئەندامە گرنگەی جەستەمانە. ئەم بەشە گرنگەی جەستەمان لەوانەیە هەندێک جار بەداخەوە تووشی نەخۆشییەک بێت پێی ئەوترێ هەوکردنی جگەر یان هێپاتیت کە جۆری جۆراو جۆریشی هەیە A، B، C و ئامانەی هەیە و ئەمڕۆی بۆ تەرخان کراوە بۆ ئەوەی کە لەسەر ئەم نەخۆشیە و جۆرە جیاوازەکانی هۆشیاری ئاڕاستەی کەسەکان بکرێت چون بەشێکی زۆری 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 ئەوەی کە واکات کەسێک تووشی ئەم نەخۆشیە بێ هۆشیار نەبوونیەتی، هەندێک ڕێنمایی تەندروستی هەیە ڕەچاوی ناکا ئەمە واکات کە خوا نەخواستە تووش بێت. هەرچەند بە خۆشحاڵی لە ئێستایا هەندێک لە جۆرەکانی ڤاکسێنی هەیە کوتانی بۆ ئەکرێت دەرمانی هەیە تا ڕادەیەک ئەکرێ کونترۆڵ بکرێ بەڵام هێشتا هەر سەرباری هەموو ئەمانە ساڵانە لە جیهانا ژمارەیەکی بەرچاو تووشی ئەبێت. جا بۆی کە لەسەر ئا ئەم نەخۆشییە هەندێک زانیاری وەرگرین و ئەوەی کە هەندێک باوەڕی هەڵەش هەیە کەسێک ئەگەر تووشی هەندێک لە جۆرەکانی بێ کەسی تر ناوێرێت توخنی کەوێ ئەمانە بابزانین بەڕاستیم باوەڕانە تا چەند هەڵەیە و پێویست دەکات کە هەندێک جار سەرکۆ وا بکرێت کە ژیان لەم کەسانە گەر خوا نەخواستە تووشی بوون زەوت نەکرێت ئەمەندە ئەم کەسانە گۆشەگیرەکرێن هەر لە ژیاندا ئەبڕێنرێن لە کاتێکا لەوانەیە ئەو ترسە لە بەرکەوتن لەگەڵ ئەم کەسانە ترسێکی هەڵە بێ. هەندێک هۆشیاری هەیە، بەڵام نەک ئەو ترسە کە ئێستا لانەیە هەیە لەبارەی ئەم نەخۆشیەوە. جا بۆی کە زیاتر ئاشنا بین لەسەر هەوکردنی جگەر، با بڕۆینە لای میوانی بەڕێزی بەرنامەکەمان دکتۆر بورهان عومەر، شارەزا لە تەندروستی گشتی لە کەرکوکی خۆشەویستەوە لەگەڵمانە. دکتۆر گیان بەیانی بەڕێزت و کەرکوکی خۆشەویست باش. بەیانی باش دکتۆر سڵاوت لێبێت. بەیانیتان باش، بەیانی ئێوە و بینەران باش، بەیانی کوردستان باش. دکتۆر ئەمڕۆ ڕۆژی جیهانی نەخۆشی هەوکردنی جگەرە، جا بەڕێزت ئەگەر هەر سەرەتا پێمان بڵێی ئەم نەخۆشیە چ جۆرە نەخۆشیەکە کە توشی جگەر ئەبێ و ئەسڵەن بۆ پێی ئەوترێت نەخۆشیەکە کە تاکو زۆرێک لە قۆناغە باڵاکانی بێدەنگە؟ بەڵێ دیارە وەکو خۆت ئاماژەت پێکرد جگەر کارگەی سەرەکی لەشی مرۆڤ ینی گرنگترین ئۆرگانە لەناو لەشی مرۆڤ کە زیاتر لە 500 مادە بەرهەم ئەهێنێ بێجگەلەوەش کەوا ڕۆژانە بڵین لەش پاک کاتەوە لە هەموو تۆکسینی لە هەموو زەهرێک و لە بەرماوەی ئەو کارلیگانەی کە ئەکرێنە ناو ناو لەش لەبەر ئەوەی کەوا ئەم ئۆرگانە زۆر زۆری زۆر زۆر گرنگە بۆیە ینی تشێکی زۆر ئەکرێتە سەری بۆ ئەوەی کەوا ئینسان هۆشیاری مرۆڤ لەسەر ئەو ئۆرگانە ڕۆژ بە ڕۆژ زیاد بکرێ دیارە لەبەرەوەی کەوا ئەم هەوکردنی جگەرە هۆکارێکی زۆر زۆری هەیە یانی ئەوە نییە بەس بلێین تەنها هۆکاری ڤایرۆسی بێ دیارە هۆکاری مادە بلێین جار وایە دەرمان دروستێک کە وەکو ئەگەر بڵێن پاراسیتۆڵ کە ئێمە چەندێک ئەیخۆین بە ئاسایی ئەگەر بێت و بەڕادە بەدەر بخورێت و بە زۆر زۆر ئەو شتوانێ ئەگەرێک کە یعنیان تووشی هەوکردنی جگەر بکە یاخو بلین تۆکسین ژینگە بێجگە لەوە چەوری کە ئیستە بۆتە نەخۆشی چەرخی نوێ کە پێی دەلێین چەوری جگەر. ئەمانە دیارە هەمووی هۆکارن بۆی کەوا تووشی هەوکردنی جگەر بکەن و هەوکردنی جگەر گرنگەکەی لەوەیە کەوا بەشێکی زۆری هەیە بە ئاسانی چاکەبێتەوە خۆی بەڵام بەشێکی زۆرش هەیە ئەم نەخۆشیە بلین بەردەوام بێ هێواش هێواش ئەبێتە درێژخایەن و لە کۆتایی ئەگەری ئەوەی هەیە کەوا تووشی ڕیشاڵبوونی خانەکانی جگەر بکا کە لە کۆتاییە ئەگەرێکی زۆریش هەیە کەوا ئینسانەکە مرۆڤەکە تووشی شێرپەنجەش بێ ئەگەر بێت و ئەوانە چارەسەر نەکرێ بۆیە زۆر زۆر گرنگە کەوا زۆر ئاشنا بین دەربارەی ئەم ئۆرگانە گرنگە و و چۆنێتی پاراستنی بەڵێ. بەڵێ دکتۆر کەواتە کاڵین هەوکردنی جگەر واتە گەورەبوونی جگەر یاخود هەڵئاوسانی جگەر، لەمەوە با لە هۆکارە سەرەکیەکانەوە دەست پێ بکەین، یەکێ لەو هۆکارانەی کە ئێستا زۆر زۆر کاریگەری هەیە لەسەر هەوکردنی جگەر بوونی چەوریەکی زۆرە، ئەم چەوریەش لە کەسانی قەڵەوا زۆر زۆر بەدیەکرێ، لەو کەسانەیە بەدیەکرێ کە ڕۆژانە خواردنێکی ناتەندروست دەخۆن، جوڵەیەکی کەمیان هەیە، ئەمە یەکێکە لە هۆکارەکان، ئەمە تا چەند. ڕەنگدانەوەی هەیە لەسەر ئەوەی کە ئەم ئۆرگانە بەرەو ڕیشاڵ بوون بڕوا، بەرەو کۆمەڵێ نەخۆشی خراپتر بڕوا. بەڵێ دیارە وەکو وتم چونکە ئێستا ئەم چەوری جگەرە بۆتە نەخۆشی ئەم چەرخەی کە چەرخی پێشکەوتووی پێ ئەلێین کە تایە مرۆڤ زۆربەی کات ناچالاکە ینی زیاتر دانیشتووە خواردنەکەی تەندروست نییە زیاتر خواردنی خێرا ئەخوا خەوی خەوی باش نییە زیاتر بڵین دەمەوە بەیانە خەوێت و درەنگە نیوڕانێک هەڵەسێ ئەمانە ئەمانە هەمووی بڵنتە هۆکارێ بۆ ئەوەی کەوا مادەی زەردوو عفوەن بلێ مادەی چەوری لە ناو جگەرا زیاد کە ئێمە خۆی تەمان جگەر خانەی خانەی چەوری تیا هەیە بەڵام ئەگەر ڕێژەکەی ئەو چەوریە لە پێنج بۆ دە لە سەد تا بێت ئەو وەختە پێی دەنێین ئەم مرۆڤە تووشی چەوری چەوری جگەر بووە ئەم چەوری جگەرە تەوان بێجگە لە هۆکارانەی کەوا وتم هۆکاری دیکە هەیە کە یارمەتیدەرن بۆ ئەوەی کەوا ئەم چەوریە زیاتر بنشێت وەکو نەخۆشی شەکرە نەخۆشی بڵێن بەرەنگاری ئینسۆلین نەخۆشی فشاری خوێن ئەمانە هەمووی هۆکارێک دیکەشن بۆی کەوا ئەم چەوریە زیاد لەناو لەناو لەشە لەناو جگەرایە بنشێت و هێواش هێواش خانەکانی جگەر دکتۆر بگۆڕێ بۆ ئەم ئەم بەڵێ دکتۆر ببورە من پێ پێم خۆشە بۆ ئێمە و بۆ بینەرانی ڕوونتر بێ جگەر چەند جۆر چەوری تیایە ئێستا ئێمە ئەڵێن چەوری سیانیمان هەیە کە لەسەر جگەر کۆبێتەوە بەدەر لەم چەوریە جۆری تری چەوری هەیە کە لە جگەرا کۆبێتەوە؟ نا نا خۆی نەک چەوری سیانی خۆی ئێمە لە ناو بڵێین لەشی مرۆڤ چەوری بە گشتی هەیە کە پێی دەنێین کۆلیسترۆل بەڵێ و جۆرێکی دیکەشمان هەیە کە پێی دەنێین چەوری سیانی ئەو کۆلیسترۆلەکەش چەند چەند نەوعێکن بە جۆرەی ئەو پرۆتینەی کەوا هەڵیانەگرێ هەیە پێی دەنێین چەوری چەوری باش و چەوری خراپ بەڵام ئەوەی کەوا مەسەن بێت لە جگەر ئەنیشێتەوە شەرت نییە لە سیانێکە بێ خۆی زیاتر کۆلسترۆلەکە ئەنیشێتەوە سیانێکە زیاتر ئێمە ترسی ئەومان هەیە لەسەر دڵ کارەکە زیاتر لەوەی کەوا لەسەر جگەر ئەوەی کەوا کار لە جگەرە کاکات کۆلسترۆلەکەیە لەگەڵ ئەو جۆرە پرۆتینانەی کەوا هەڵگری ئەو کۆلسترۆلن. زۆر باشە دکتۆر بۆرهان ئەزانین چەنەها جۆری هەیە لە A ەوە هەیەتی هەتاکو E جا ئێستا ئەم جۆرە جیاوازانە چ جیاوازیەکیان هەیە و هەر یەکەو لە چ ڕێگەیەکەوە لەوانەیە توشی کەسەکە بێت؟ بەڵێ وەکو وتم هۆکاری هەوکردنی جگەر زۆر زۆرە یەکێ لەوانە ڤایرۆسیە کە ئەوە بڵێین زۆر زۆر باوترێک کە لەوکان دیکەیە ئەو ڤایرۆسیەش پێنج جۆرە جۆری A مان هەیە B مان هەیە C D E ئەمانە تەوان بە جۆرەی مێژوو هەر ماوەیەک و دانەیەکی دەستنیشان کرا لە سەرەتا ئێمە ئینسان نامانەزانی ئەمە چ جۆرێکە بەس ئەمانزانی نەخۆشیەکیە بۆمان تای هەیە و زەردوو هەیە و زگی ژانەکا و یاخۆ ئەڕشێتەوە یان بێتاقەتە ئەماون زەردوویەتی بەڵام جۆرەکەی چی بوو ئەوە دوایی ڕۆژ بۆ ڕۆژ ینی دەستنیشان کە لە ساڵی 47 جۆری A دەستنیشان کرا لە ساڵی 67 جۆری B دەستنیشان کرا دوایی لە 89 جۆری C و تا تاکو دوایی سێرمان کرد ئێمە ئەم هەر جۆرێک و شێوازێکی تایبەتی هەیە بۆ ئەوەی کەوا مرۆڤەکە توش بکە و شێوازێکی چارەسەری تایبەتی هەیە یاخو مامەڵەکردنێکی تایبەتی هەیە لەگەڵیایە جۆری A و E ئەم جۆرانە ئەم دوو جۆرە زیاتر A کە زۆر زۆر باوە لە ڕێگەی ئاو خواردنەوە مرۆڤ تووشیە بێ کە مەتەنەن خواردنێک کابانێک یاخو لە چێشخانەیەک خواردنێ دروست کراوە مرۆڤێک ئەو نەخۆشیەی هەیە بەڵام دەستی باش نەشتووە یاخو پەنجرین بێ لە ڕووی ئەوە چۆتە ئاودەست و دوایەوە دەستی باش نەشتووە ئەبێتەوە کارێ بۆی کەوا ئەم نەخۆشی ئەم ڤایرۆسە بێتە ناو خۆراکەکەەوە یاخو ناو ئاوەکەەوە مرۆڤ کە ئەیخوا تووشی ئەو هەوکردنەکە، بەڵام خۆشبەختانە ئەم دوو جۆرە جۆرێکی ئاسانن لە ماوەی دوو هەفتە بۆ سێ هەفتە لەش کۆنترۆلێکە و ئاسەوارەکەشی بە شێوەی گشتی ئاسەوارێکی کەمە کە سەرەتا تایە و گیانێشەیە و لەوانەیە زگچووی بێ یاخ و ڕشانەوە و بێتاقەتی دوای ئەوە مادەی بڵێین لەش بڵێن زەرد دەبێتەوە و دیارە ئەو وەختە کەوا تووشی ئەم جۆرە هەوکردنە بووە مجرد ئێمە بە پاڵپشتی. خۆراکی باش و شلەمەنی باش و ئیسراحەت بە چەند ڕۆژێک ئەو نەخۆشە خۆی چاکەوێتەوە بە دەگمەن هەیە کە ئەو نەخۆشی ئەی یاخو ئیەکە بێتە درێژخایەن و یاخو لە کۆتا بێتە ڕیشاڵبوونی جگەر باشە بەڵام جۆری بی و سیمان بەڵێ. باشە دکتۆر لەگەڵ جۆری ئەو جۆرانەمان بۆ تەواو کە بۆی کە منیش پرسیارێکی کە بکەم هەر لەسەر هەوکردن و نیشانەکانی ئەو دوو جۆرەی کیان چۆنە؟ دوو جۆرەکەی دیکە کە بی و سیە ئەوە ڕێگەی بلین توشببوونی مرۆڤ جیاوازە ئەوش ئەوەیە بەرکەوتەی شلەمەنی لەش بین عینی ئەو نەخۆشی کەوا ئەو هەوکردنەی هەیە وەکو خوێن وەکو لیک، وەکو میز و وەکو دەرداوی ناو ناو لەش و شۆنی زام و ئەوانە ئەمەش پێویستی بەوەیە کەوا بەرکەوتەیەکی تەواو هەبێ یانی نەک کاتی و بلین بە شێوەیەکی دقەیەک دوو دقەیی بۆیە زیاتر ئەم نەخۆشیە هەتا لە ئەنجامی سێکسی ناپوخت و با بڵێین ناشەرعی عەینەن بڵاو بێتەوە و ئەم دوو نەخۆشیە ئەگەری زۆری ئەوەی هەیە بە تایبەت سی کەوا ڕۆژ بە ڕۆژ بەرێن بەرەو خراپی بڕا و هەوکردنەکەی جگەر زیاد کات و بێت درێژخایەن و لە کۆتا بێتە ڕیشاڵبوونی جگەر و و تەنانەت بێتە شێرپەنجەی جگەرش بەڵێ باشە ئەمە جۆری جۆری ببورە جۆری دیمان هەیە ئەو جۆری دیە ئەو جۆری دیە تایبەتن بەو کەسانی خۆی لە ئەساسە نەخۆشن بە جۆری بی دێن ئەم ئەم ڤایرۆس دیەش دێت لەگەڵ یا و ئەبنە دوو جۆری ڤایرۆس کە کارەکەن بەڵام ئەم دیە کار ناکە لە مرۆڤێکی دیکە ئیلا ئەوانەی کەوا تووشبوون لە ڕەچەڵەکا بە بە بی بەڵێ. باشە دەست خۆش دکتۆر هەندێک لەو نیشانە سەرەکیانەی کە لە هەوکردنی جگەرا لە مرۆڤەکانا دەرەکەوێت هەتا ئەو کاتەی تر کە ئازارێکی زۆری بەشی ڕاستی لە سەرەوەی لای سک ئەم ئازارە زۆرە دروست دەبێ یاخود ماندووبوونێکی زۆر زۆرمان هەیە یاخود زەردبوونی پێست و چاو ئەمانە ئەگەر بەردەوام تیامانە دەرکەوت لە چ کاتێکا پێویستە خێرا بچینە لای پزیشک بۆ نەخۆشخانە بۆی کە بزانێ ئەمە زیاتر بڵاو نەبێتەوە و گرفتی زیاترمان بۆ دروست نەکات؟ خۆی هەر جۆرێ زەردوو لە لەشی مرۆڤا دەرکەوت ئەوە زۆر گرنگە کەوا یەکسەر ئەو نەخۆشە سەردانی پزیشکی تایبەت بکە یاخو نەخۆشخانە بکە بۆی کەوا دەستنیشانی جۆری جۆری ئەو هەوکردنە بکە یاخو هۆکاری ئەو ئەو زەردووە چون خۆی بەڕاستی هەموو جۆرەکان لە سەرەتاوە دەست پێکەن بە نەخۆشیێکی ئاسایی وەکو پەتایەکی ئاسایی گانێشە و یاخۆشانەوە و زگچووانە بۆیە سەرنجی تەواو ڕناکێشێ بۆ نەخۆشەکە و یاخو پزیشکی لە سەرەتاوە تاکو ئەو زەردووە پیاویە کە زەردۆکە پیا بوو ئەو وەختە ئەنی ئەبێتە هۆکارێ بۆی کەوا چڕ بین لە بین فاسی زیاتر و بنێین بۆ تاقیگا بۆی کەوا دەستنیشانی هۆکارەکە بکەین و ئەگەر هەوکردنی جگەرە بە ڤایرۆس چ جۆرێ ڤایرۆسە و دوای ئەوە گەر ئەوەنا چەوریە یان نا دوای سۆنارشی بۆ دەگرین بۆی کەوا بزانین ئەگەر چەوری بێت چەورێکە خۆی چەوری چوار چوار دەرەجەمان هەیە چوار جۆرمان هەیە جۆری یەک و دوو سێ و چوار جۆری یەک کە زۆر زۆر باوە 125 بە 130 کۆمەڵگا ئەو جۆرە چەوریە لەبانی نەکەی هەیە لەبان جگەرەکەی هەیە بەڵام کاری لێ نەکردووە بە تایبەت ئەگەر بێت و چەوری چەوری ناو خوێنی ئاسایی بێت و نەخۆشی شەکرە و نەخۆشی فشاری خوێنی نەبێت بەڵێ. باشە دکتۆر بۆرهان ئەونەی کا بەڕێزت باست کرد وا دیارە جۆری سی و جۆری بیەکەی پێویستەکا کەسەکان زۆر هۆشیارتر بن حەزەر زیاتر بکەن ئەم کەسانە ئایا بۆ نمونە ئەتوانن هاوسەرگیری بکەن یاخود بۆ نمونە ئەگەر هەندێک چارەسەری پزیشکیان بۆ کرا وەکو ئەوەی کە چونە لای پزیشکی دان چون بەرکەوتنی لەگەڵ خوێنیانا ئەبێ پێویستەکا تا چەند بە پزیشکەکە بڵێن یان پزیشکەکە ئەبێ چی بکا بۆ ئەمان؟ ئەم پرسیارە زۆر زۆر گرنگە چونکە وەکو خۆت وتت جار وا هەیە ئەبێتە شەرمەزاری لای نەخۆشەکە یاخو زەلامێکی دیکە ینی بە شێوەیەکی دیکە سێری ئەو نەخۆشاکە. بەڕاستی نەخۆشیەکی زۆر زۆر ئاساییە تەنانەت ئیستا نەخۆشی ئەیدز کە جاران ینی ئەو ترسە گەورەی هەبوو ئیستا مرۆڤی ئیستا توانێ هەتا تەنانەت هاوسەرگیریش بکە ژیانێکی تەندروستش بژێ بەبێ ئەوەی کەوا بلین ترسی هەبێ لەسەر هاوسەرەکەی یاخو لەسەر مناڵ و ئەوانەی کەوا لەگەڵ یاژێن هەمان کات لە جۆری بیوسیە زۆر زۆر ئاساییە هاوسەرگیری بکەن بەڵام گەرەکە ڕەچاوی چەند ڕێنمایەک بن لە ژیانی خۆیانە کە بەوا بکەن کەوا نەخۆشیەکە بۆ هاوسەرەکەیان یاخو بۆ دەوروبەرەکەیان بلین نەگوازرێتەوە مەتەنێک یەکێ لەوانە بزانن کەوا ئەم نەخۆشیە چۆن بڵاو بێتەوە وەکو مەتەن بەلیک بۆیە ماچکردن خاصەتەن ئەگەر بێت و ئەو کەسەی دیکە کە نەخۆش نییە زامێکی بچووک لە لێوی هەبێ ئەوە ئەگەرێک هەیە کەوا ئەو نەخۆشیە بۆ بگوازرێتەوە بۆیە گەرەکە هاوسەرەکەی و نەخۆشەکە خۆی و دەوروبەرەکەی هۆشیارێکی تەواویان دەربارەی ئەم نەخۆشیە هەبێ بۆی کەوا بتوانن ژیانێکی تەندروست و خۆشگوزانێکی باش بێکەوە بژێن بەڵام توشبوون بۆ نەخۆشی هۆکار نییە بۆی کەوا ئەو کەسە هاوسەرگیری نەکا یاخو ئێمە لێی دوورکەوینەوە یعنی تەنانەت جاروا هەیە پێش ئەوەی کەوا ئێستا کۆمەڵگا بەڕاستی ڕۆژ بە ڕۆژ هۆشیاری زیاترە بێ جاران تەنانەت ئەترسان کەوا تەوقەیەک لەگەڵ ئەو زەرەمە بکەن یاخۆ باوشێکی پێ بکەن بەڵام ئێستا توانین تەوقە بکەین و باوشیان پێ بکەین و دابژین ڕوبەڕووی یەک بەڵام بە مەرجێ ئەو شلەمەنیەی ئەو مرۆڤە هەرچ جۆرێ بێگە خوێن بێ ئەگەر دەرداوی ناو لوت و ناو دەم و ڕشانەوە و یاخۆ لیک و ئەوانە تەنانەت میز عیب نەبێ میز و پیسی و و ئاوی ئاوی ناو گیان هینی ئەگەر ئافرەت بێ یاخو ئەگەر پیاو بێ لەوانە دوورکەوینەوە زۆر زۆر ئاساییە تەنانەت ژیانی ژیانی سەرجێیش زۆر بە ئاسانیە بێ ئەگەر بێت و ئەو مرۆڤە کۆندۆم بەکاربێنێ یاخو ئەو کەرەستەیەک پاراست بڵێن پارێزی لەو لەو جۆرە نەخۆشیانە بەکار بێنێ بەڵێ. بەڵێ دکتۆر با باسێکی هەندێک لەو گرفتانە بکەین کە ڕووبەڕووی جگەرە بێتەوە ئێستا ڕێنمایی هەیە لە لای ئێوەی پزیشکەوە یاخو لە تەندروستیەوە کە دەرزیەک هەیە بۆ ڤایرۆسی جگەر کە ئێمە پێویستە لە خۆمانی بەین ئایا ئەم دەرزیە لە چ تەمەنێکەوە پێویستە لە خۆ بدرێ بۆ ئەوەی کە ئێمە تووشی ڤایرۆسی جگەر نەبین و ئەو گرفتە گەورەیەمان بۆ دروست نەبێ. بەڵێ دیارە ئەو دەرزیە بلین ڤاکسینی ڤاکسینی هەوی جگەر جۆری بیە کە زۆر زۆر گرنگە لە ساڵی هەشتا و نۆ با بلین لە ساڵەکانی سەرەتای هەشتاکانەوە دروست کرا و کرایە ناو بەرنامەی کوتانی مناڵان و گەورەکان. ئەو دەرزی یاخو ئەو ڤاکسینە لە مناڵە لە یەکەم ڕۆژی لەدایکبوونی یەکەم سێ ڕۆژی لەدایکبوونی دۆزێکە درێ دوایەوە کە بووە دوو مانگ دوایەوە کە بووە شەش مانگ ئەو دەرزیەی لێدرێ دوای ئەوە لە ناو گەورەشایە هەر کاتێک کە ئەو مرۆڤە بیەوێ دەرزی وەربگرێ کە بلین هەوی جگەر جۆری بیە بەردەستە لە هەموو بکەن تەندروستەکان توانێت وەرگێ وش بە سێ دۆز کە یەکەم مانگ و دووەم مانگ و شەشەم شەشەم مانگە و ئەشتوانین بازە جارێ دۆزی booster ینی بلین کەوا وەربگرین و ئەگەر وەش نەگەین و زۆر زۆر ئاساییە بەڵام ئەو سێ دۆزە زۆر زۆر بەسە بۆ ئەوەی کەوا ئەو ئینسانە ئەو مرۆڤە تووشی هەوکردنی جگەری جۆری بی نەبێ کە ئەوە زۆربەی هەلە زۆری ئەو هەوکردنانەیە کە بلێن کە کارەکەن لە جگەر و هەشمانە هەوکردنی جگەر بلێن ڤاکسینی جۆری ئەی بۆ ئەوانەی کەوا ئەگەری زیاتریان هەیە کە تووشی ئەو جۆرە ڤایرۆسە بن وەکو ئەو کەسانەی کەوا لە کارگەی ئاو دروست ینی ئیشەکەن یاخو لە بڵین لە ناو کارگەی سەرەکی ئاو لە شارەکەیە ئەوانە ینی ئەو دەزیەمان هەیە کە پێدرێن ڤاکسینی هەوکردنی جگەر جۆری ئەی و تا ئیستا بەداخەوە بۆ سی بڵین ئەو ڤاکسینە دروست نەکراوە یاخو لە قۆناغی تاقیکردنەوەیەکی زۆر زۆرن بۆی کەوا ئەو ڤاکسینە بۆ ئەوەش دروست بکەن ئەوش ینی ئەگەرێکی زۆر زۆر هەیە کەوا لە دواڕۆژە ئەو ڤاکسینە دروست بێ بەڵام ئێستێمان بۆ ئەی و بی هەمانە و بۆ بیش کاریگەریکی زۆر زۆری هەبوو کەوا ئەم جۆرە نەخۆشیە زۆر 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 کەمتر بێتەوە لە ئاستی جاران کە چەرخی پێش هاتنی ئەم دوو ڤایرۆسە. بەڵێ. سپاس بۆ بەڕێزت دکتۆر بورهان. هیوامانەوەیە ئیشەڵا ئەوەشی کە ڤاکسەنەکەی بۆ نەدۆزراوەتەوە بۆی بدۆزرێتەوە بکرێت بە ئیجباری ئەبێ هەموو مناڵێک با بڵێن ئەم کوتانەی بۆ بکرێت و وەکو پرسیارێک کە من لە بەڕێزتی بکەم دکتۆر بورهان ئێمە هەندێک لە خاوەن کارەکان هەیە پشکنینێکی ساڵانیان بۆ کەن بۆ نمونە کەسانێک کە لە ساڵۆنەکان و ئارایشگاکانە کارەکەن ئەمان یەکێک لەو پشکنینانە کە بۆیان نەکرێت ئەبێ ئەم هەوکردنی جگەرە بێ کام یەک لە ئیشەکانی تر ئا بەم شێوەیە پێویست دەکات پشکنینی ساڵانەی هەوکردنی جگەریان بۆ بکرێت؟ خۆی دوو جۆر پێش پیشە هەیە پیشەیەک هەیە پەیوەندی بە ئاو و خۆراکەوە یەو کەوانەی کەوا ئیشەکەن لە چێشتخانە و بلین ئەوەی کەوا گوشرا و عسایرەوە نافۆشن ئەوە دیارە یەکێک لە لەو مەرجانەی کەوا پێدانی پسوولەی پاکی لە نەخۆشی گواستراو کە لەلایەن بەشی چاودێری تەندروستی لە فەرمانگە تەندروستیەکانی عێراق و کوردستان ئەدرێ ئەوەیە کەوا پشکنی بۆ بکرێ بۆ جۆری A کەوا بزانین ئەم کەسە جۆری A ئەم هینەی هەیە یان نا تەنانەت بۆ کۆلێرە و بۆ ئەو نەخۆشیە گواستراوانەی کەوا بە واستەی ئاو و خواردنش ئەکرێ و ئەو پیشانەی کەوا پەیوەندی بین بە دەرزیەوە هەیە یاخۆ با بڵێین زامێکی تیا دروست دەبێ وەکو مەسەلەن بلێین ئەمانەی کەوا ئیشەکەن لە ساڵۆن و ئەم شتانە ینی ئارێشگاوانە ئەمانە زۆر زۆر گرنگە کەوا پشکنینی بیان بۆ ئەکرێ و ئەوەش تەمان لە هەمان ئەو مەرجانەیە کە هەر کەسێ ئیشکا لەو شوێنانە پسوولەی پاکی پاک و خاوێنی یاخۆ پاکی لە نەخۆشی گواستراوەکان ئەو کەیان دێنێ پێشەوە ئەو هینیان بۆکەن بۆ جۆری بی و سی ئەو پشکنیان بۆ کەنەکە پاک بوون اینجا مۆڵیانە دەنێکەوە ئیشکەن لەو لەو شوێنە گشتیانە. باشە دکتۆر بینە سەر چارەسەرەکان ئێستا بە خۆشحاڵیەوە بینین لە ناو هەرێمی کوردستانا و لە نەخۆشخانەکان و بگرە سەنتەری تایبەتیش دانراوە بۆی کە ئەگەر کەسێک تووشی هەوکردنی جگەر بوو ئیتر لە هەر جۆرێکیان بوو هەتا کەوێتە سەر ئەوەی گەر جۆرەکەی سەرەتا هەستی پێکرا و ئێوەی پزیشک دەستنیشانتان کرد لە ڕێگەی دەرمانەوە تاوەکو ئەم کەسە بکەوێتەوە سەر ژیانی ئاسایی و و بتوانێت life style ی ژیانی خۆشی بگۆڕێت دوورکەوێتەوە لە خواردنە چەورەکان و ئەگەر کێشی زۆرە کێشی داگرێت وەرزش بکات خەوێکی باشی هەبێ ئێستا هەوڵەدرێت ئەوانەی کە گرفتیان هەیە بە مۆمبوونی جگەریان هەیە یاخود زۆر جار زۆر کەسەی تر ئێوەی بەڕێز پزیشکەکان بڕیارێن لەسەر ئەوەی کە جگەری بۆ بچێنەوە ئێستا چارەسەرەکان لێرە چەند باش لەبەر دەستایە بۆی ئەگەر کەسێک گرفتێکی هەبوو پێویستی بە دەرەوە نەبێ بەڵکو لەناو خۆی خۆمانا بتوانین چارەسەری بۆ بکەین. دیارە ینی چارەسەری هەوکردنی جگەر بە جۆری ئەگەر ABCDE بێت وەچەرخانێکی زۆری بەخۆیەوە بینیەوە بەرەو پێشکەوتنێکی باشە بۆ چونکە دەرمانی دژە ڤایرەسی تایبەت بە بە بی و سی هەیە و بەردەستە لە ناو نەخۆشخانەکان لەو سنترانەی کەوا جنابت ئاماژەت پێکرد کە پێی دەنێن سنتەری جگەر لە نەخۆشیە سەرەکەکان وەکو نەخۆشی تعلیمەکانی ناو شارەکانە هەیە کە تایە بە چڕی چاودێرێکی تەواوی ئەو نەخۆشە ئەکەن و دوای پشکنین دەسەکەن بەندانانی ئەو دەرمانانە ئەو دەرمانانە ئیستا بەردەستە جار وا هەیە تۆزێک کەم و کورتی تیا بێ لەلایەن ئەوەی کەوا هەموو کاتێک نەبێ بەڵام بە شێوەی گشتی بەرسەرسە و نەخۆش ئەتوانێ وەری بگرێ و بۆ نەخشەی کەوا بۆ بۆی بۆی دانرێ و لە هەمان کاتە بە دواچنەوەی بۆ کرێ بە بڵین مانگانە یاخود دوو مانگجارێ بە جۆرەی حاڵی ئەو نەخۆشە تاکو ئەگاتە ڕادەیە ئەو نەخۆشە ئەگەرێکی زۆر هەیە کەوا ڤایرۆسەکە لە لەشی نەمێنێ یاخو کۆنترۆلێکی تەواو بکرێ بلین ئەم نەخۆشە بە تایبەت بۆ جۆری بی کە ئیستا ینی زۆری هەیە ژیانێکی ئاسایە بنڕێوە ببێەوەی ئاسەواری نەخۆشیەکە پیانەوە دیار بێ و دەربارەی سیش ئیستا بلین هەوڵێکی زۆر زۆر هەیە بۆی کەوا زیاتر تیش بکەنە سەری تەنانەت بۆ وەکو هەواڵێکی دڵخۆشکەر لە مسڕ کە جاران زۆر ئەیان ناڵا بە سایی ئەم جۆری سیەوە. لە میسر بۆ چونکەم زۆر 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 باو بوو تەنانەت سەتا سی خەڵکی میسر لە ناو خوێنیانە جۆرێک لەو بەرگریە هەبوو دژی ئەو نەخۆشیە ئیستا دوایەکەوە ڕێکاری پێویست کرا لەلایەن حکوومەتی میسرەوە بۆ بەرەنگاری ئەم جۆرە ئیستا تقریبا سەتا 20 بۆ سەتا سی ڕێژەکەی دابەزیوە و لە ناو کۆمەڵگا ئەمانە هەمووی هەواڵی دڵخۆشکەرن بۆی کەوا ئەو کەسانەی کەوا هەوکردنی جگەریان هەیە جۆری بی و سی کە دڵیان نەترسێ و بە مجرد بچن سەردانی پزیشکی تایبەت بکەن لە نەخۆشخانە دەرمانی پێویست وەردەگرن و هێواش هێواش ژیانیان ژیانیان ئاسایی بێتەوە. بەڵێ. زۆر دەستەکانت زۆر خۆش سپاس. بێت دکتۆر سپاس بۆ تۆ سپاس بۆی کە ئەمڕۆ کۆمەڵی ڕێنماییت داینێ دکتۆر بورهان لە شاری کەرکوکی خۆشەویستەوە لەگەڵمانا بووی سپاس بۆ ڕێنمایەکانت دەستت خۆش بێت.